لە درێژەی کارە خێرخوازییەکانیان و بە بۆنەی نزیکبوونەوەی جەژنی قوربانی پیرۆز، دەزگای خێرخوازی بەخشین بە هاوکاری نووسینگەی ئەوروپا سەد سەبەتەی خۆراکیان لە قەزای سۆران و هاوکات لە ناحیەی خەلیفانیش بڕی سەد سەبەتەی خۆراکی تریان بەسەر خەڵکی کەمدەرامەتی ناوچەکە دابەشکرد. ئێمە وەکو نووسینگەی سۆران بەرنامەی بەخشین بە هاوکاری نووسینگەی بەرنامەی بەخشینی ئەوروپا سەد جێ خۆراکی کارتۆن خۆراکیان بۆ ڕەوانە کردین بۆی لە جێژنی قوربان بەسەر ئەو فەقیرانە دابەشکەین سوپاسیانەکەن دەستخۆشیان لێکەین. هاوکاریەکی باشە بۆ ئەو خەڵکەی کە فەقیرە پێویستی پێیە بە حەقەت. لە درێژەی کار و چالاکیەکانی دەزگای خێرخوازی بەخشین، ئێمە ئەمڕۆ لە نووسینگەی خەلیفان هەستاین بە دابەشکردنی سەد سەبەتە خۆراک کە بەسەر خەڵکی فەقیر و هەژارمان دابەشکردەوە. بە بۆنەی هاتنەوەی جێژنی قوربانی پیرۆز دەزگای بەخشین کۆمەڵی پڕۆژەی ڕاگەیاند و یەک لەو پڕۆژانە دابینکردنی سەبەتەی خۆراکە بەسەر خەڵکی فەقیر و هەژار، دوو دابینکردنی جلی جەژنە بۆ منداڵی یەتیم. سێ، وەکو ساڵانی ڕابردوو پڕۆژەی قوربانی کە لە جێژنە ئەنجام دەدرێ. لە ماوەی چەند مانگی ڕابردوو بە تایبەتی ماوەی کەرەنتینەی هاوڵاتیان دەزگای خێرخوازی بەخشین توانیویەتی 14 هەزار سەبەتەی خۆراک بەسەر خەڵکی کەمدەرامەتی کوردستاندا دابەش بکات هەر لە درێژەی ئەو هەڵمەتەدا کە دەستیان پێکردووە بۆ خەڵکانی هەژار و کەمدەرامەت لە قەزای ڕانیەش بە لەبەرچاوگرتنی باری دارایی هاوڵاتیان بڕی 200 سەبەتەی خۆراکیان دابەشکرد. ئەمڕۆ بە خۆشحاڵییەوە لە دەڤەری ڕاپەڕین لە شاری ڕانیە 200 خانەوادەی هەژار و کەمدەرامەتمان بەسەر کردوێتەوە بە بڕێک خۆراکی جەژن و سەلەی جەژن کە ئەتوانم بڵێم ئەو خۆراکەی کە ئێمە ئامادەمان کردووە بەشی دوو هەفتەی ماڵێکی خێزاندارەکە بۆیە ئێمە لێرەوە دەستخۆشیمان هەیە لە خێرۆمەندانی وڵاتەکەمان لە دەرەوە لە ناوەوە لە دەرەوەی هەرێم کە بتوانن ئیشەڵا زیاتر و زۆرتر دەستگیرۆیی ئەم بەرنامانە بکەن، دەستگیرۆیی ئەم پرۆژانە بکەن بۆی ئێمەش زیاتر بتوانین ژمارەیەکی زیاتر لە هەژار و کەمدەرامەتان بەسەر بکەینەوە، خوای پەروەردگار لە هەموو لایەکی قبوڵ بکا ان شاء. ئێمە وەکو دەزگای خێرخوازی بەخشین نوسینگەی ڕانیە ئەمڕۆ هەستاین بە دابەشکردنی 200 سەبەتەی خۆراک بەسەر خەڵکی کەمدەرامەت و هەژارانی سنووری ئیداری ڕاپەڕین بۆ ئەو خەڵکانەی کە کەمدەرامەتن، هەروەها داواکارم لە خەڵکی خێرخواز کە هاوکاری دەزگای خێرخوازی بەخشین بکەن بۆ ئەوەی ئێمە بتوانین زیاتر خەڵکی سوودمەند بێت لەو سەبەتەی خۆراک و هەروەها پڕۆژەکانی ترمان. دەزگای خێرخوازی بەخشین لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بە هاوکاری نووسینگەی ئەوڕوپا بە بۆنەی جەژنی قوربانەوە 2000 سەبەتەی خۆراک بەسەر هاوڵاتیاندا دابەش دەکات. ئەمە جگە لە دابینکردنی جلوبەرگی جەژن بۆ منداڵانی بێ باوک و بێ سەرپەرشتیار، وا بڕیاریشە لە ڕۆژانی جەژن پرۆسەی قوربانیکردنی بەکۆمەڵ ئەنجام بدات. ئازاد ئۆمەراوەیی، کەناڵی ئاسمانی پەیام.